هنری ملی یکی از لوح‌هنرانی که شان باشان لگال ستایل کنیتر ل سالانی زو ل هولدان بن بوزیاتر دولت کردنی هنر و موزیشی کردی. گروهی موزیشی گریان ل سالی 2000 ل لان نواندی راجعان دنو چاپ منی خاک و دامزراو. تیپی گریان و گذاری گل تیپ ملی کنیتر هولدان آوردانو بو ل هنری فولکلوری کردی و هولدانیان با پرستن و راجعدنی ملودی کنکن ل برجشی ندا. تیپی موسیقی گریان توانیویتی ل ماوی تمنیدا. چندان کنسرت و چالاکی موزیکی پیشکش به ناو دروی ولاد کاتو توانی و انا ببنه خوانی دو البومی گورانی. نبیدیه تو لدروز بونی ام گروپا اگر تو با سالی 2000 للاين براي برز ما هو ما مصادي لير حسين كهستا با داناني ام جروبو كو كرنوي ام كومالا هنرمندا بو بيكناني جروبي غريان دروز بوني ام جروبيش لبداية كا دسمان كربا كاري هنري لبيناو خزمتي هنري كردي ابو امان زد امزان ني او جروبا جاریش تر کوکر نوی کاملا میلودی فولکلوری خوش اما که زور دالمان دین با و بالام شو استایل کهی دارش نی موسیقی و او آمرانی کلام گروپه بکارده با شویی که جیاواستر لپیشوتر کب تو این مثلا تو آن او تکنیکی او آمرانه بین او جاریش تر با جوی بینر و بی خیلی بر چای بینر. ما مصادر حسین که هست عبد دامزرانیم گروپا، ام کاملا هنرمندیم کاملا موسیقی کوکر دوالت گروپی که ایتر لام گروپیا، او اندامانی که زیادتر بلین دوریان هبو، او عمر میلی کم بون، بلین او کار ریتمو، بالوان و شمشالو، سازو، او توانی لو گروپیا و عمران کوکاتو سیمایی جوانی باتی. خوی هبونی جنیاری باش، او دوری که باشی ابو کوا اعلامی کردی و تلفیزون کان اوکاته بلین سالی 99 و 2000 آنها کدروز بو کاملا جنیار در کوتن هی او ابو کوا ایشی لسر کرده کو گروپی که ملی باشه ویک اکادمی دواتریش دروز بونی ام گروپا دوای در کوت آمانجا که یه بچی بی بون من موسیقی ملی کردی پیش ام گروپا نه یعنی پیش راپرین، ایش کرده، ایشی ملیو، بس زور ساده و ساکار بود، بالای با اوکاتش ریکی جوان و شیاو بود، بس به نسبت امروا، هندک سادهی پیو دیار بود، لروی آمر و لروی دابش کردن و لروی تومار کردن آنها. من کاملا برادرم که کرده آنی که سر زور بیان ماون لیا گروپا که یا، او گروپا ملیم دروس کردو، بالام هولم ما تکنیکی که تازه بکار بیانم او کاتاوی که زور باو بو زور اوین را کامکارکان بون من هولم ما شتیک بید وکو کامکارکان بالام نقصه یسقه کامکارکان بید شوازشی ایری تیا بید چون که پیش اوی که گرانه بید تیپی هنری ملی سلیمانی ها بوا لگل تیپی موسیقی سلیمانی مانسان و قراخی و کاتشتی زور جوانی کرد کم لگل برادرانی که اکادمی بون دانشتم جاری سرتا دوری چی موزیکم با کردن و توزه شارزم کردن به دنیای نوتا و به دنیای اکادمی موزیک اینجا شتکانم دار رشت و نوسیم و به نوتا دانشتم اوانی که اکادمی بون لیانه نوتا کنه لیه بلا موانی تر که خویم فیر بون به شوی اماتور اوان پیم لبره کردن تر جاری وابو هفته یک دو هفته من خریش یک گورانی بون تا اوان لبری بکن به تاواتی هلاشی چی زور زور بو بلا او بو او هلاشی ها هم درسیک بود با او جنرالا وان لیها که تو آن بشویشی باش بشویشی اکادمی برجنن فرمن که چون لگل گروپا کار کن چون خویم بناسن ولی گروپا که چون گروپا کج بناسن لگل گرانی بیشه که چون یارمتی او بنو چون خوشن برجسته کن لهمان کاتا لراستیا نوی گریان او ماما صدلی حسین اختراعی او هنی کرد، او ناوی کرد. گریان خوی یقاعه که زیادتر ل کردستانی ایران بکاره هنری، یقاعه که پیلان یقاعی گریان گرانی لسر اوتریت، هم لعینی کاتش هالپرکیشی پی اکریبو یقاعه.
گەڕان هەم ناوی هەڵپەڕکێشی کوردیە، هەم ناوی بەزمێکی کوردیە، وەکو لایەنی علمیش لە کوردیە سەمایەکی تایبەتە منتیقی سنە پێی هەڵەپەڕن. ئەم سەمایە سەمایەکی حوتیە، حوتترپەییە، حوت وحدەیی حوتیەکەییە، چۆنی ناوانین، بەڵام سەمایەکی حوبەشیە لە تەرکیبەیەکی سێ بە چوار، یعنی بە شێوەی یەک دو سێ، یەک دو سێ چوار، یەک دو سێ، یەک دو سێ، بەم شێوەیە ئەم سەمایە هاتووە. ناو شێواز علمەکەی ئەمەیە، ناوەکەشی ئەوەیە کە هەڵپەڕکێشی گەڕانی لەسرە منطقی سنە و دیوان دەرە و منطقی قوروە و بیجار و منطقی بەشێکی کامیاران و بەشێکی کرماشان و منطقی کامیاران هەموو لەسەرم ڕیتمە هەڵەپەڕن و گۆرانیان هەیە. حتا کۆمەڵێ گۆرانی هەیە لە منطقی هەورامان، هەورامانی ئەودی و هەورامانی ئێران، منطقی مەریوان گۆرانیان هەیە لەسەرم ڕیتمە، شێوازی هەڵپەڕکێشی جیاجیایان هەیە. بۆیە پێم باش بۆ ناوەشی باڵ بشێن. جیاوازە تا گرروپەکانی کە چۆن ئەڵێ ستایلەکەی تایبەتە بە کۆمەڵێ ئامێری مۆسیقی کە گونجاون لەگەڵ ئەو دەنگە ڕەسەنانە هەن، ئەو دەنگە کوردیانە کە خزمەت بە ئەو کۆمەڵگایەکە. دیارە هونەرێک کە ڕەسەن بێت لە هەز بوارێشی هونەرە بێت ئەمێنێتەوە و ئەو هونەرە خۆی ئەسەپێنێت، بە جۆرێک لە جۆرەکان خۆی ئەسەپێنێت. ئەتوانم بڵێم هونەری ڕەسەن و جوان وەکو مگناتیز وایە چۆن پارچە مگناتیزیشی بچوو گەتوانێ ملیۆنەها پارچە لە ئاسن و لە معدەنەکانی تر لە دەوری خۆی کۆبکاتەوە ڕای پێشێەوە خۆی. هەڵبەتە هونەری ڕەسەنیش بە هەمان شێوەیە کە هونەرێک ڕەسەن بێت جۆگر و بینەر و بیسەر بۆ خۆی پیا ئەکات و پاشانیش ئەمێنێتەوە لە یاد و لە زاکری خەڵکە ئەمێنێتەوە. دواتریش لە بەشێکی تری مێژووە کە ڕخنە گرێک گیان کەسێک کە لەسەر ئەو بابەتە ئەنووسێ ئەوەش زیاتر ئەو حاڵەتە ڕوونەکاتەوە کە ئایا هونەرە چەندێک ڕەسەن بۆەوە چەندێ خزمەتی گەیانەوە. خۆی هەموو ستایلەکان زەرورە بۆ گەلی کورد کە هەموو ستایلەکانی هەبێت لە بواری مۆسیقا و لە بواری گۆرانیشە. بەڵام ئەو ستایلی کە زۆر زەرورە و ئێمە خۆمانی پێ بناسێن وەکو میلەتی کورد ستایلی هەمیلیە کە بڵین تۆ هونەری میلەتەکەی خۆ بناسێنی بە دەرەوەی وڵاتی خۆ. هەموو میلەتێ بە فەرەنگەکەی ناسرێتەوە، مەسەلا بە چ زاراوەیە قسە بکە، مەسەلا خەڵکی کوێ بێ، هەموو میلەتێ بە فەرەنگەکەی ناسرێتەوە. ئەم میلۆدیە فۆلکلۆرانە زۆر زۆر، یعنی ئەگەر پێشتریش ئاماژەمان پێیە زۆرمان هەیە ئێمە، بەڵام کۆمەڵێکی لەوانەیە هەر فەوتابێ کە تۆ چەند مودەیەکی زۆر مەسەلا ئیشت لەسەر نەکردین بێ لەوانەیە لەبیر بچێتەوە. مەسئولیەتە کارکردن لە فۆلکلۆرە ئەگەر زۆر وریانە بیت. ئێمە هەمیشە کار لەسەر میلۆدی فۆلکلۆرەکانەکەین، هەوڵین ئەو ڕەسەناتی ڕەسەنایەتی خۆی میلۆدەکە بپارێزین و پاشانیش مۆسیقایەکی تازەی بۆ دروستەکەین. زۆر جار مۆسیقاکە لە خودی میلۆدەکەەوە دروستە بێت کە جوانی میلۆدەکە پشانەیە، هەردووچیان جوانی یەکتری پشانەیە. لەو پێش ئیش زۆر کراوە، یعنی خۆم زۆر لە گرروپەکانە ئیشم کردووە، بەڵام بۆ شوێنە بۆکو گرروپی گەڕیان. گرروپی گەڕیان توانی بە ستایلێکی زۆر نوێی میلیەوە بێتە ناوەوە کە وای لە بینەر و بیسەر کرد کە گوێشلکە، یا بڵین بیبینێ کە مۆسیقا و گۆرانی کوردی هەر ئەوە نییە بڵین بە شێوەیەکی سادە عەزف کرێ، یا بڵین بە جوملەیەکی کورت و باڵەوانەکە داغڵ بێت و گۆرانی بێژ بێڵێ. من خۆم لە گرروپی گەڕیانە سەرای گرروپی گەڕیان بوو، سۆڵۆیکی یامێ مامۆستا لێر حسێن، یعنی زۆر بەناڕەحەت بووم لەبەر کرا، فەرقێکی زۆری بوو لەگەڵ
لو پیش ما که برای سوالاتی کردم هم بو بدون جمله کمتر کتایی ها سوالات که من یعنی باور هم به تقریبا هفته یکی پیش و که من تعلب برم کرد اما با سماعی لبر معنی کرد ایتال لو بو با سرتای بو اما که بتوانین ایشی خواهم برای جوانتر برین برای شیوکی اکادمی برین خدای بایانی هزار کارسازی کارا خدای بایانی هزار کارسازی کارا یک بار خایت آوا وقت جانی دارا یک بار خایت آوا وقت جانی دارا شوان با هی هی برگ ناو کوزا شوان با هی هی برگ ناو کوزا سر ریدای منی هگر چوته آموزا سر ریدای منی هگر چوته او میلود فولکلورانی که واهن اما با شیوهی اکادمی جوان با تو مارکت نیکی باش دوباره تو ماریا که نوا البته با راستی اختیار کردن و دست نشان کردن او میلودیانا کاری که زور زور زحمته وقتی که زور یه تا میلودی لروی موسیقا و حالی سنگینی آیا تا چنک ام میلودی هنریه تا چنک فراوانه با ایش کردن اما حالا بچرین کاری تا کن گروپ کانی تر باشیوی کی موسیقی تختی شرقی که اوی کباوا زیادتر ابوشیوی کار کن امش اتوانین براسی استفاده لو استایلی آوان کینو بی خیلی خدمتی ام موسیقی ملیه و هر وکو کام کار کن کردیو آن براسی همیشه آوان آمیر ملیه کانی خوان زال کردو آمیر روش آواه کانی آن وکو خدمتی خصوتا ناو موسیقی ملیه او باشیوی کی گشتی لکردوسان عراق آمیر روشالاتی کان، آمیر فودار کان زور بکار هات و کو آمیری شمشال و کو بالابان جودزلا تا رادیجی کمیش زور نه. و کوتر آمیر کانی سنتوریان ساز یان کمانچه تا رادیک تازن و تازه جنیار پی آشنابو خلق پی آشنابو که کوتونه تسر اوی بکاری بینم. پیشتر کنابوا اتوانین ایما بیجرین و همیشه هنر و سیاست چون علی برکوتنی چند هی ایما اتوانین بیجرین و با سیاست و نبی پیش ایما کسی نبو بی خولیای ام امیرانه نبو بی کسی نبی حالی نیابه بلام حدودی که دابراو لبین مانا کردوسانی تو بود بچوار پرچه و لم سالانه اخیره که راپرین بوا خلق توانیوی تی روشالات ببینه زور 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 تأثیری ها بو اوه پیشتر مثلا نبوه بلام و نبه خطاک بجرین و بوانی پیش کومن نبه و مفهومه لدوای سالی نو یکا و ورده ورده او رجکش که هنرمند یا موسیقی بتوانی بچه امیری تایبت بینه لولاتکانی تره و بونمونه لیران و سنتوری اوان فرقی هی یعنی زیادتر لروحیتی خومنو نزی که وگل سنتوری که بغایی که هیچ روحیتی که خومنی تیانیه یا بلین امیری جوزه که من پیالن جوزه خواهند کمانچی پیالن ل ام گروپی ام از دور دوری که جوانی هیا وگلوی که کمانچی یک یا ویولون یک بیهنی عصفی لگلاب کی بلام خوشبختانه ما مصادر لیر حسین که گروپا کشی دروس کردو او کاتا گروپا کی دروس کرد توانی او شوازه کاتا شوازه شی با و هنای و ناو جارج که هنای و ناو بوارکه البته کاری پی اکرا پیش اویش بزوکو آماجم پی اکرد بکمی بکار اهن را و رنگ بوجور سلیقه بکار نه اهن را بکه گروپی گرم بکاری نوا بون مونه سا امیری بالبان لامریکی خومو دست بیکم لگروپ کانی ترا تقریبا امیری بالبان هلا سر تونی لابو بالام یه معامل لیک کرد ورد ورد هنا من سر تونه کانی تریش بون مل تونی ریا بالبان من دانا ل تونی دو دامن نه بالام لو پیش هلا تونی کی محدد دابو هیچ گرانکاری چی وقتی آن نبود راستش کان زور جوان بود بالامو کو تکنیک
او تکنیک جوانی لگروپی گریانه هیا باور نکم دو گروپانی تر باشی وای. یه ما براسی هول من داو آوانی که وازیاتر مرکی کرده واریم پیویا لگروپاکی خوب آنها بکاری بینین ولی گروپی ملیا برای من ریتم زور دوریه بتهای بتهی ل موسیقای کردیا چکه براسی موسیقای ملی کردی اتوانی ملی موسیقای که ریتمیه زیاتر یعنی ابی ریتم دوری اساسی تیاب بینه استا برای من موسیقای ملی شواز گیتریه که بونی آمری باسه لنا گروپاکا بونی آمری هوایی ضروره لنا گروپا که آمری مزرابی ضروره لنا ویا که بو با امستایلی امرو که پیالن موسیقای ملی بلام اتوان بلین موسیقای ملی اکادیمی چکه براسی که تو باسو آمری فودار و ضربی و ریتمیکی تو اکمد لگلا به اتوانی آستی که برسی موسیقاش پیشام دی جیاوازی گروپی گرران لگل گروپا کانی ترا که هبون او کاتا تنانه داشتانه بو که باسم کرد شوازشی هارمونی بکارات بولا ایشکانه و مورک کردیکانی هر چوار پرچه کمان بکاری نبو دویا و کمال تکنیشی جنین که پیشتر بکار نه هات بو لیره بکار من هنه با نمونه اوشتانی که پیشتر بسانتور لیره بو اما او من دوباره نکرده و شوازه که تازه تر من دانه تر من بکار هنه بو بازشونه نرمنه یا بالابانه و جمالانی که دامنه نه جمله کان آوانه بو مثلاً پلین پوسایی داره یعنی جمله شی ارتجالیه جنرک خویبت جمله کانم دانه من با منوسی وا لبری کرد لقلیا عین شد اکومپانیمنت ها بو مصاحبه که بو که لقلیا آرایش داو اما جوازی کان بو کاو کتا گریان هی بو لقلیا نیتره چونی لوانیتر پیانود اما گرانی که یا سالی گرانی که اولی بو لیه الیا خوی حر بوش تیشی لیا من او حریت ما بگم حریت کاش خم بوم سنور بند کرده بو ایتر لدوای ما مصادلی رو که کارزان محمودیش که ما و یک سرپرش دیاری گروپ که بو به همان شیوا دریج پیداری او غرابون و هول معنا و دائم ل جوانی هول معنا و جوانی میلوده که درخین ل همان که تا موسیقی که ل خودی میلوده که و هال قلابیدو هر دوشان بتوانن که بشوی یک چسب بن به یک او که هر دو چان جوانه کان یک تری در بخن واته تر چیز کرن سر موسیقی خاله چی زور گرنگل گروپی موزیشی گریانا که به تایبت زور هول یو نه این تنیا گورانی بیا تو موسیقی لی بین لگلات اگر جوگری جول موسیقی کان گروپی گریان بگری د البته حسب وا که آلت کان او امیرانی که بکاره هن ل گروپا که هر یک جور وظیفه چی خوی هیا و موسیقا تعبیر چی تایبتی خوی هیا پاشان لگل گرانی آیا که گرنو نشبت الموایا نو فجارا نشبت الموایا وکو ملتی کرد، وکو دنگانی که ایسه خلق زیادتر تامز رویتی و وکو دنگ قدیم کان و هنرمند قدیم کان ایسه خلق چون علی حز اکا جوی لی بیتو زیادتر بچه تا او دنیا هوا ام دنگانا پیانو فی دنگی رسن جا دنگی رسنیش محالا مردنی بله فتیه که یعنی خلق توزی وکوشته بلی لی دوره که تو بلام لعینی کاتا
خلق كاشتي تازي برجو اكويتو جولي ابيتو متابعيه كان لقلشتا قديمه كان زياتر اوشتا كونانا اوشتا قديمانا او دنا كردياني بلا ورصنا كان لخزمتي ملتك اخواتي استي موسيقاي امرو لشاو جارانا دو جاوزيتي بريمن يا كميان باشترا دو هميان لروي حسوا خرابتر امرو موسيقى جاران حسي كي برزي تيابو براسي خوشوستيكو دلصوصي كي زوري تيابو لروي احساسي شو براسي احساس برستر بولي استا بالام لروي تكنيكا وشكو امرو دزگاي تو مار کردنو وانا قرتنو اوانا باشا لروي تكنيكا و برستره او ناتوانين انكاري لبكين بالام لروي الروحة و كموسيقى خوي لغل روحة براسي لروي روحة و روحي كي زندو تري تيابو امرو لبروي داوا كاريكاني انسان زياترا طموح كان إنسان زاترة زاتر موسيقى لا إما أتوانا بلا موكو مكسبك ليات وبراسي وتصوري كم كموسيقى قراني كوري لكونا وزاتر هستو سوزة شي زور جواني تيابو شونك هيج موسيقية غا هيج هنرمندي غا هيج قراني بير شاوري پاداش نبوا كپاداش كريتو خلاتي ورقري لبريوي كوتوتي أو كاتبيرو باور ربوا بيرو باوري عادة لبشت هز مثالية كو بي اوشتا بليسيه هي عبلي نجاحة دي هنه اوشتا مالام که بيرو باور نما مادية كان چو پشت يو ايشا و عبلي پارا چو پشت هم ايشا كو او ايشا فشله هنه بر رأي من دائما هج ايشا كي ابي با روحيتي كي زور جوانو بكري بالام بداخوا تلم سردمي استمعنا وايلي هاتوا كا ايشا كيت ابي شاوري مكافأة كي بكيت بو يو ايشا قد نجاحنا يعني استی هنر بعام و استی موسیقا و گرانی بتایبتی نالم دابزی و بلام اویا لچن شونی ترمن من باز کردو اسا اشتکان همویت یکل بون به یکا ایشی زور نوازا کرد و ایشی زور نشرین کری هموی به یکا ورات اجینا تماشاب کی لچاو تکنیک و کوالیتی الوانی اصل لمرو کومل ایش کری لحفتاکان و هشتاکان و نوکان نکرابیت لچاو کوالیتی چی تو مار کردن چی دانان چی اودیشن ادا کردن دانه زور شد کرابی لو زمانی انا کرابی بلام سرکی تامیو کاتی نیا وکو کاتا شوین ناگریا سبب بس اویا ام درگا کردنو یک کرایو بر روی کردستان او کردستان تیکل بدنی درو بو اونی که باشی هبو اونش خرابی هبو یعنی کامل شد هست کرد بچورانه تقلیدی کرده و خاصا لمجالی فنه زور لعنی باشی موسیقا یعنی هنری کردی کشت روشی موسیقا لم رویا توز گران دز نشان کردنی که لچر روشه که بلا من اتوانم تبینی یک دو شد بکم بداخو که شالاوی چی زوری موسیقای عربیسک و او جور موسیقایی که با بزنس بکاره هنده دو تا با کرین و فروش و با کردی که با پاره پیدا کردنی پارو ملکه البته هنی چشان هنریتی تیه و تا جمالیتی خوی تیه همویوانیه بلام بزاری بیر لو اکریتا و لپشت او ایشو با داخو که او شالا و زوره هاتو تنا موسیقی کردی و زور تا حد یک اتوانی بلی سری لزور بی موزیسیانگان شوانو یعنی نازانن بیر لوب کن و که آیا بو شوی ایش کن بفروش رید یعن بو بکم شوی ایش کن دیار مسئله تزوغ کردنی موسیقی شتی که تاکه کسیه یعنی من نتوانم بلم کام موسیقی باش و کام خرابه من خودی خوام چشل موسیقی عربیس که بینم زوریشی چشلی بینم بلام اوکو موزیسیانه که موسیقی نوسمو قد هول نایم لسای اسلوب بکم اوکو عربیس که یعن لسای هیچ اسلوب چی تر بکم هولم اوشته کلناخی خوما و کوتاش کل لم مجتمع بر کومل شتی ام مجتمع کوتم یعنی لم کومل گای گور بم حیاتم لیر بو اشتکانی ام شوار دورم بینی او اشتانی کرنگ یا تو لناخی منا هر او یک کلم موسیقا کما جاری چی گه یتو در لگل نو سینوی موسیقا کیا یما و کو ملتی کورد و کو اودنگانی کا اسخلق زیاتر تامزرویتی وكو دنا قديمه كانوا هنرمند قديمه كان يس خلق شلون عليه حزقه جوي ليبيتو زياتر بشتا او دنيا هوا ام دغانا بيانو في دني الرسن جا دني الرسن ايش محاله مردني بلا فتيك يعني خلق توزي
وكشتي بلي لي دورا كيتو بلام لعيني كاتا خلق كاشتي تازي برجو اكويتو جولي ابيتو متابعيه كالا قلشتا قديمه كان زياتر اوشتا كونانا اوشتا قديمانا او دنا كردياني بلا ورصنا كالا خزمتي ملتك اخواتي شکل جوانه و او ویان جوانی که موسیقی هه هر گیز لنا و ملتی اما بشیم جوانه گی نگیش تو براسی بداخو خوزگه همو استی رونق بیرو روشن بیرکانی خانمادکان بگشت هتا او براسی موسیقیش و کو لعنی کی برزی انسان سیر کرایه بون من اگر براو دیبکین با کردستانی ایران اما لدواترین تاکو تراش هەیە یعنی ژەنیاری باش هەیە لەناو ئافرەتا لێرە بەڵام دڵخۆشکەر نیە لە بەرەوەی زۆر نیە گروپ هەیە وەکو گروپی مەسەلا گروپی تەوار و گروپی کیژان و ئانە ئاسیان زۆر باشە بەس بۆ شارێکی وەکو سلێمانی کە بەڕاستی بە شارێکی ڕۆشنبیر و ئانە ناسراوە ژمارەی ئافرەت لەلایەنی هنری یا بلین لانی موسیقی کمتره براستی هو کاره که من بلینی کمالایت جرمو که افراد نیتوانی و رولی چی زور کاریگری هبه لی موسیقی و گرانی کردیا دوریان هی بلا هم بشیوی که زور برچاو نیه من زور بداخوام با او بابتا چون که اتوانم بلیم گلیه که با لصای نوانوی اکویت و سرشانی افراد خوی که بجورک لزورکان اگر هول بات اتوانید بیتناو دنیا هنر و پیشیش بکوید بۆ نمونە یەک دنیا نمونەمان هەیە وتا لە کوردستانی ئێران بۆ نمونە لە ڕۆژهەڵاتی کوردستان چەنەها گروپی موزیشی هەن کە هەموویان ڕەگەزی مێینن وان ئافرەت و ژن و کچن بەڕێوەی ئەبن و ئیشی جوانەکەن و بەردەوامیان هەیە ئەڵبەتە لێرەش ئەو شتە هەیە بۆ نمونە زۆر ئافرەت هەن کە لە بواری مۆزیقایە کارەکەن و پێشیش کەوتوون بۆ نمونە گروپی کیژانی سلێمانی هەیە بۆ نمونە گروپی کۆرسی تەوار هەیە ئەمانە هەوڵی زۆر زۆر باشن و زۆر جێ دەستخۆشیە بە نسبەتی وجودی ئافرەتەوە لە ناو گروپەکانە بۆ نمونە مەسەڵەن گروپی گەڕیان حەزمە کرد ئافرەتیش تیا وایە ژانیارێکی زۆر باش وایە نەگەرەوە هەموو گروپەکانی تر من خۆم لە پەیمانگەی هونەرجوانەکان دەرسم کوتوتەوە ساش بە بەردەوامی دەرس ئەڵێمەوە دەورەی خۆم هەیە فێرگەی خۆم هەیە فێرگەی تایبەتی خۆم هەیە ئەوەی کە تێبینییە کەم و زۆر لەم چەند ساڵێکە من دەرسەڵێمەوە مەسەلەی ئافرەت ئێستا هەموو شتێ لەبارە بۆیان من واتە سەورەکەم خۆی تەڵقین کردووە کە دایمەن حەزەکە بەرنامەی لەسەر بکرێت توندوتیژی لەسەر نەبێت چاوساوەتە و نەوانییە خۆیان بەو هینە ڕاهێناوە یعنی ئەو هەموو ئازادی هەیە لە پەیمانگەی هونەرجوانەکان لە زانکۆکانە لە دەورەکانە هەموو دەرسەکەن وەکو کوڕەکان بۆ کوڕەکان پێشەکەون بۆ ئەم پێش ناکەون من دەرەوەم بینیوە من لە ئێرانە کارم کردەوە هەموو ژەنەرە ئافرەتە هەیە هەموو دەسپەنجی زۆر باش لە یوتوبا تەماشاگەن ئەو هەموو ئافرەتە ئامێری جۆرا و جۆر لێن بە توانای زۆر زۆر سەیر
لذا گروپ کان افراد زوربی عنصر کان افرادن ایتر همو اعتمادی لسر آنا سوالی هاتو همو گروپ کان ارکسترات شد در و دو افراد وکو انجام لگل خویابد برنامه چی تلویزیونی اکر دو افراد وکو گلان یک دانه وکو لوحه یک دانه تیپ کی پر از دینه تو ملام هیچیش نکن هیچ نکن خم چند هزار بینیم همو اعتمادی لسر عصبی کر کانو به حال اگر افراد دوانه بتو زپنجی هم جولیا شد لیبن توانم بلام گروپی گریان بداخو که ماویه که وستامی لکار کردن البته اوش با دوسی خوکار لوانی بگره توا چکو اما آخر جار که سیده پریزاده من تو مار کرد بداخو ارچه که زور زور من پیوش شب و سیده و بلام خوتا نزانن به هوی مشکلی کوپی رایتو چو زانم لبرگرتنوی سیده و امانه ضرری که زور من کرد لو بابته و براسیش یعنی درفت لبر نبود که جاریش که ایش کینو البته بجاجا برادران من دو دو سه سه هر یک از گروپی تر برداوم کار من کرد ولی ما وی دو سه ساله بلام وکو گروپ نمیتونی که یان کد نگنجا و که جاریش که کوبینو برداوم ایش کینو بلام با خوش حالی ول برنامه من هیه که دست کینو با کار و برداوم کاری نیوپ کینو بینو بتایبتی بینو ناو گربانی هنری کردی. هندی ها کاره هیوادارین آوشتان نجیگیریه که امانوی آن جیگیر بی انشالله و من لیرا و پیش نیاری آوردم به برادرانم پیام خوش رسیدی کینو کو موسیقی جاریکتر بس با موسیقی خالی بدینو به جوی خلق کبراسی چون ایش ضروره ایش لعنتی برچاوی موسیقی کردیه که پیویست جار جار او گروپانه سیدی بس موسیقی بدن و بجوی خلقه وکو گشتی هستی گروپی گریان هستی که باشه دلخوش کره ایشالله لدهتو شاید جوانتری یکین به همتی هم بوله ماوی که دابر راوین ایش من تقریبا کم بوتوا بلام اما حض نکین ایشکان من زور بور بیا حض نکین ایشکان من ایشی زور جوان بیا تو بمینه توا وکو خوم یان وکو گروپی گریان حز اکین صالح که یک بر همی هنری من هبید ایتر آیا گران یک بیان دوان بیان سیان بیه لو زور زور باشتره که خلق لی من لیب کابلی ستایل که چند شوانو بلام ایما هولی اوین که او ستایل ایشی تیا اکین هر آو بردوام خلق چون لی من رازی و چون حزب گیو گرتنه که لو گروپا و لدنگی لموسیقی او گروپا یا ما حزکیم بر دوام هر آوان. تایکی نزول فجوانه با
بندره بنشانه سال زر زد و هدی دی مکربانه سال زر زد و هدی دی مکربانه لتر کینی مزاره مکری بشیر و زاری لتر کینی مزاره مکری بشیر و زاری سری سالم تپر بی اشتازی اتیباری پمبلی لمن آلاتی یا لجینی هجاری پمبلی لمن آلاتی یا لجینی هجاری مگل و زلف و جوانا بنده یا بمیشانا سال رز رز دوی ها دیدی مگر مهانا سال رز رز دوی ها دیدی مگر مهانا لراستیا ایما ابی همو ملتی کورد نکر ایما همو ملتی کورد دست خوشکری ل گروپی کامگاران کات مراسی اوان توانیان روحی کی تازه کنه و بس با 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 بر او هنرمندانا او هنرا کلتوریانا که بر او فوتان چون اوان توانیان زینوب کنه و با موسیقی کی تازه و بر روحی کی پاکو با براسی یعنی چن وصف کریش تا هر کما برادرانی کامگاران براسی یعنی کاری که وان کردوه اتوانم بولم ملتی کرد قرزاری اوانه گروپی کامکارکان براسی گورترین کاریان با میجوی موسیقی کردی کردوه براسی من با چونی خوامه چونکه براسی او موسیقی اما که اوان ایشان لسر کرد او موسیقی فولکلوری محدوده کل موسیقی کردیه ها بو براستی کم کارکان توانیان براستی به جهانی بکن وان لیه کرد که لیرانا لولاتی که گو ایرانا که موسیقی کردی براستی زور لخواره بو خستیانا استی که موسیقی که لگل او موسیقی میجوکونی ایرانا که هیانا براستی هی جوازی نبی اتواملا برستریش بی همیشه من وکو خوم شانازیم کردو با بونی گروپی شوکو گروپی کامکارکانو چونکه براسی جده سیان زور زور دیاره لدروس کردن جاری چکه دروس کردن وی موسیقی کردی و اشنا کردنی به همو دنیا البته او گروپا توانه چی لراده بدر و امکانی چی تایبتیان هست چونکه همو کسکانی که لو گروپه کاری جنین و کاری موسیقی دانان کن وکو چون وکو یک روحوان لکومالا جسته که یعنی همیشه هست بو تونگو طولی و یکان جیریا که لموسیقا که یعنی که جوار موسیقای چی زور تایبتا برای من کامکارکان بون با هوینی موسیقا و گورانی کردی نک بو ایره بولاتکانی داری شو و کتوانیان موسیقا و گورانی کردی بشوی که زور اکادیمی بناسیانن شتی اگه باسکره که کامکاران موسیقای کردیان خصا سر ریچکه و موسیقای کردی اوان ناسانن او برای من بو نیلم که من لکردستانی هم دیوقاری چی ایشی موسیقام لشعنی اوان کم کم و زور خزمتیان کرد ناسران بسفیر سفیری موسیقی کردی بلام سفیری موسیقی کردی ها بو پیشتر یعنی باید ما تاریخانه لبیر نکن او غدره بو لخوم هم کن لرتیب موسیقی سلیمانی لزمانی که کاری کردو که یک دنیا ریگر ها بو خوشتن باش زنن یک نار ریگر ها بو من بلام کار کراو کاری جوانش کراو شتی زور نوازش کراو بو امکانیت و ایتر اوانی هم پی بو توانیانو لو سردمه هم بکن ریچکان بو موسیقی کردی دروز کردو اوان کامکارکانش تقلیدیان کردونه تا ولی زورش تامن خوب بزمانی ارسلانی کامکار بیژنی کامکار اردشیر خویان چنجر امیان و تو قیمت استفاده من لوش تانی تیپی سلیمانی کردوه استفاده من لماموسان و قراخی کردوه استفاده من لماموسا خیلی سرکار کردوه اشتکان من جولی بو حتی بناو و هموشتکان انزانی و ریچکه ها بوله موسیقی کردیا شوازی ارکستی جوان و یعنی تیپی تختی شرقیه بوله سلیمانی لباواجی ها بوله لکویا تیپی باواجی لکویا ها بوله لحولیر چند تیپی ها بوله لکرکوک با وضع شرعی کرکوک و ایتلا نو همو عربو ترکمان شتوم حاوله کرا و ایش کرا بید بانمونه یشه لو گران یعنی که ماوات و ساش همو کرد لبریتی لکرکوک کرا و با ترکمان و عربو و اصفیان تیا کرا و گرانی خوال خوشبو برای محمد که
ئێمە جانشین لە دوو جەستەدا ئەوە یەکێک لە گۆرانیانە کە لە کەرکووکا کراوە کەرکووک کوردستان لە کوردستانێکی زۆردا بڕاو بوو ئەو کاتە بەڵام ئەو یشە لە کەرکووکا کرا یعنی ڕێچکە هەبووە سەر دەکرد زەمانی ڕژێمی باز لێرە کەس ناچووە دەرەوە باس کێ ناردە دەرەوە بچێت ئیش بکات لە هەفتاکانە چەند هونەرمەندێکی کوردستانی ئەم دوو چوونە دەرەوە فرسەتێکیان هێنا ئەویش بە هێنی خۆیان نەک بەرنامێکی داڕێژراو بێ ئەلەوێ بەناو کۆڵانەکانی بەرلینا تۆزە مۆسیقای کوردیان لێ مامۆسان و قەراقی مامۆسا جەمال شادان تۆزە مۆسیقای کوردیان لێو لە ناو کۆڵانەکانی بەرلینا ئەمە بوو ئەمەش ناکاتەوەی کە شتێکی ڕسمی بوو بێت بەرنامەی بۆ داڕێژرا بێت ئەوان چون کۆنسرتیان کردووە پێشترە لەگە تەلەڤیزیۆن و میدیاکان هەمووی ئەلانیان بۆ کردووە کە ئەمە کۆنسرتێکە شتێکی داڕێژراو بوو لە پرۆگرام و لە پلانە بووە ئەگەر کوردستانی ئێرەش ئەومە جالب کرایەتەوە خەڵک چوایێتە دەرەوە بیخوێنایە وەکو ئەوان مەسەوە هۆشانی کامکار لە دووسێ وڵات خوێنێتی لای ئێمە ئەوە نەبووە تازەوە پێیا بووە بە تاکیدەوە ڕێژکە لە لای ئێمەوە تەسبیت دەکرا بەڵام ئێستا لایوان تەسبیت کراوە هەر ئەوەیە کە توانی ئەوە زیاتر بچنە دەرەوە ئاشنام بە دنیای دەرەوە ئەو هەموو بەربەستانەی کە هەبووە لە ڕێگەی ملەتی کوردا بەڵام هەرگیز لەوە نەوەستاوە کە ناسنامەی مۆزیکەکەی بسڕێتەوە من هەمیشە ئەو قسەی کاکە هۆشەن کامکارم لە بیرە ئەیوت ئێمە بەڕاستی ئەگەر مانەوێ کارێ بکەین لە ئێرانە ئەبێ نەک مجەوز بۆ مۆسیقاکە وەرگرین ئەبێ بچین مجەوز بۆ کەلیماتەکانیش وەرگرین بەڕاستی بەڵام ئەمان چیان کردووە لە پەنای ئەو ئیشەیە ئیشێکیان کردووە بۆ مۆسیقای ئێرانی یعنی تەسحیکیان بۆ لایەنەداوە بۆ ئی بتوانن مۆسیقای کوردی دیسانەوە بێننەوە ئەو گروپە شانازین بۆ نەتەوەی کورد من بەڵێ زۆر لەگەڵ ئەوە کۆکم کە ئەڵەوی مۆسیقان قسەوە سەر ڕێچکە جارێکی تر بەڵێ زۆر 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 بە باشی ئیشانتیا کرد و اینجا توانای ئەم گروپە توانی ئەتوانی بڵێن توانایەکی ڕادەبەدەریان هەیە توانم بڵێم هەندێک میلۆدی هەبووە کە ڕەنگ بووە خەریک بوو لە بیر بچنەوە بەڵام ئەمان جارێکی کە بە شێوەیەکی کە ویان بە دنیا ئاشنا کردەوە کە ئەو میلۆدیە جارێکی بە هیچ شێوەیەک لە بیر ناچێتەوە بۆ نمونە هەندێک لە میلۆدیەکانی مامۆسایی گەورەی کورد سید عەلی ئەزغەری کوردستانی کە بەداخەوە لە زەمانێکا بە چۆن کوردەوانیانەی خۆمان لە تۆزە فەقیرانە تەجیل کراوە بە دوو ئامێری مۆسیقاوە لەسەر قەوان ئەڵبەتە ئیمکانێت لەو کاتێ ئەو نەبووە ئەو میلۆدیانە خۆی بە شێوەیەکی تایبەتی زۆر زۆر جوان و زۆر چێژبەخشە بەڵام جارێکی کە کامکارەکان کاری دابشکردنی مۆسیقایان بۆ کردەوە و یانەوە بە جوێی خەڵکە جارێک کە ئەو میلۆدیە بە شێوەیەکی کە زینوو بووە بە شێوەیەک لە شێوەکان زینوو بووە لەبەر ئەوە زۆر جێ فەخرن و جێی شانازین بۆ هەموو میلەتی کورد کە گروپێکی وەکو کامکارەکانمان هەبێت مۆسیقای کوردی هیچی کەمتر نییە لەو مۆسیقایانەی کە خاوەن مێژوویەکی زۆر زۆر کۆنن مەسەلا ئێران مێژوویەکی زۆر دووری هەیە لە مۆسیقایە یعنی ئەمانیش چکە پێشتر بەڕاستی میلەتی کورد دایمە چەوساوە بووە تاکوتەرا ئاوا ئیشکراوە هەلێکی بچووک ڕێککەوتووە توانیوانە تەخینەوەیکی گەورە بکەن بەڕاستی یعنی ئەتوانم بڵێم گروپی کامکارەکان شتێکن دەردی فارسەکان ئەڵەن تیکرار نەشودنیە نابغەیە شتێکە نابێتەوە بەڕاستی ئەو کۆڵەکەی داناوە لە مۆسیقای کوردیا ئەتوانم بڵێم هەزارها ساڵ جێگیرە و بووە بە مۆرکێکی تایبەتی و ڕووی گەشی مۆسیقای کوردیان داوا بە هەموو جیهان بەڕاستی Shalom, la, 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 la
باسی پیگی گروپی گەڕیان بکەین لە ئێستایە ناتوانین کارەکانی پێشووشی و کورمون لە نەهێنینەوە بەڕاستی ئێمە کە دەستمان پێکرد لە سەرەتاوەوە تا ئەم شوێنە کە ئێستا ئانیشوێن قسەی تیاکەین بە ئاستێکی باش کارمان کردووە چونکە بەڕاستی ئەو برادرانەی مەسەلا وەکو مامۆسەد لێ حسێن وەکو کارزان مەحموود وەکو کاکتوانە بەڕاستی ڕەنگە بینەران زۆر زۆر ئاشنانە بن بەوەی کە ئەو سێ مۆسیقیە ئاستێکی بەرزیان هەیە لە مۆسیقای میلیە ئەوان بەڕاستی لە ڕووی دابەشکردنەکانیانەوە گروپی ئەمایان سەرخست و دواتریش بە توانای ژەنیارە بەڕێزەکان کە هەموویان لە ئاستی خۆیان حەز بە مەسئولیەتەکەن و خۆیان ماندووەکەن بۆ ئەو کارانە هەریەک لە ئەوان بەڕاستی ڕۆژ لە ڕۆژ تەمرینی باشترەکە بۆی ئەو ئاستەی کە هەمانە ئەگەر بەرەو پێشی نەبین نیشاڵا نالین بێتە خوارەوە بەنسبەتی ستایلی کارکردنی گەڕیان ئێستا بەداخەوە ستایلە نییە کە من ویستم چونکە ئێوان ئێستا هەستەکەم جە و سپیسی مشکاتیان ئەتییابینم گۆرانەکانی زۆربیشەکانی شەجاریان و هەمایانەوەوان ئەوە کوردین ئێوان شتێکن بۆ خۆیانەوە ئیترەوە هی ئەوانە و ناساون لە جیانە بۆیە بۆ بە هەویەک بۆ ئەوان من ویستم تەنانەتەوە بێ ئەو ئامێرانی کاوان بەکاریان هێناوە یەکام کارەکان بەکارهێنەوە ئێمەش بەکاری بێنین بەڵام بە شێوازێکی کوردی شێوازی کوردی چی و شتانی کە لە مۆسیقای کوردی یەکەن پێکهاتن بۆ مۆسیقای کوردی لە زیاتر مۆسیقای میلیە ئەوانە بێنین بەم ئالەتانەی سوادەیان لێ بکەین من زۆرم حواڵم کە کاتی خۆی لە ئیشەکان ئەم نووسیەوە بۆیان بۆی لێبن باشیشیان لێیە شەڵە لەسەرەوە بەردەوام بوونایە بۆی ئەو شێوازە نەپشڕایە ببوونە بە گروپێکی صرف ملی صرف کوردی بەڵام ئیتر بەو ئامێرانە و بە توانای ئەو ئامێرانە ئێستا زۆر زۆر ئێرانیانەی ئیشەکەن بەداخەوە حەزەکەم لەو ئیمکانەتی کە هەیانە ئێستا زۆربیان لە گروپەکانی ترای ئیشەکان ئەعتیمادیان لەسەر جەماعتی گروپی گەڕیانە کاک خەلیلە کاگوراییمە کاک نیازە کاک توانایە کاک نەورۆز ئەمانە هەر هەموو کاندام و لەو گروپیا لە گروپەکانی تریشەکەن جێدەسیان دیارە وەکو ئاوان بۆ گروپەکەی خۆتان بە زیاتر کوردی بن زیاتری سوادە لەو شتانی کە کردووتانە پێشتر یاونی کە ئێسایکەن بێن لە گروپەکەی خۆتانە بە شێوەیەکی زۆر بەتواناتر پێشکەوتووتر بەرجەستەیکەن بۆی ئەو ستایل لە کوردی کە گەڕیان دەستی پێکرد ئەو بمێنێتەوە و زیاتر پەری پێبن جیاوازی ریتمی ئێمە لەگەڵ ریتمی فارسیە زۆری فەرقا یعنی ئەگەر ئەوانی کە هینەکەن هیوادارم تۆزێ مطالعەیە بکەن یا تۆزێ بخوێننەوە لەسەر ئەوە کە ئەو ریتمانە مافی بە فارسەوە نییە و نمونەشمان زۆرە مەسەلەن گروپی کامکار یەکێ بوون لەوانەی کە ریتمی دەهشت کە ئێمە خۆمان پێڵین جۆرجینا ئەوان بردیانە ناو مۆسیقای فارسیەوە بەهۆی ئەوانەوە چونکە دایمە ئەگەر گوێ بگری بە وردی ریتمی دەهشت جۆرجینا لە ناو فارسە بە شەشەشتی خاڵار لێیان ناوە یعنی ئەسڵەن لە ڕۆحێتیانە نیە ئەو ریتمە بە نیسبە ریتمی کوردیشەوە زۆر زۆر جیاوازی هەیە لەگەڵ ریتمی فارسیە مەسە لە دووچواری ئێمە زۆر زۆر جیاوازترە دایمە ریتمی ئێمە چۆن ئەڵێ قورسێکی خۆی هەیە هەتا لە خۆیان ئەمەکەڵێ سەنگینە ئەو ریتمانەتەن ریتمەکانمان زۆر زۆر جیاوازی هەیە ریتمی دووچوارمان هەیە زیاتر بازێ ریتم هەیە کە لە مۆسیقای کوردیا هەیە بە تایبەتی ریتمی شاد کە ئەمانە زۆر زۆر هەم لە ڕووی تەکنیکەوە قورسە هەم لە ڕووی ژەنینیشەوە چێژێکی تایبەتی هەیە و هەستی پێەکەی کە ئەم ریتمە ریتمێکی کوردیە نەک فارسی هیوادارم گروپی گەڕیان بەو شێوازی کە دەستمان پێکرد ئەو شێوازە بە ئاستێکی زۆر پێشکەوتووتر کار بکەنەوە برادران کۆبنەوە بەردەوام بن
کار ورگرن خوشر نی الا او کارانی کلین هی خویان بیت با هی دری شو بی خلچی تر بیت خلچی تر بو اندانیت برادران هلا کوردستان ایشا نوسنو لوانی لو استایلی ایش زور جام نوسو شتی زور جام به خیال با او کانتاکت دروس کن لگل درویا اماش نبیت سبب بو بو پوشن او نتوانیش کن کانتاکت دروس کن لگل موزیسیان کان اترا بردوام ایش کن او تر توانن او استپشان بنو بشوی کی زور زور پیشکوتوتر هر وها نک هر اوان همو گروپ کان و لی به جو لیکتر بگرن در رخنه لیک بگرن هل سنگانن بو یک کن او کسانی که شتیان پی رویان تیب کن پرسیاریان لیب کن و ان لیب که شتیان لیور گرن چاره سریان لیور گرن بوی و ان لیب ایتر استی موسیقی زیادتر پیش که بیتو استی هنری کردی برو زور برستر برواد تمنا کم که لمو دواب توان این کاری تازه بکین و آیندش من اویل تو امان توانای خو مانا به هولین که برو باشتری برین و توان این خدمتی که شوکین به موسیقی کردی. آواتی من او بو کاو موسیقی کردی، کاو شو موسیقی کردی که بوی کم جار بو. او گروپا حلیب جری تو ایشی دسر که آواتی من او بو که بو موسیقی او گرانی بلم. او هی جو آواتم هات و تدی. آوات کانی کیشم اویا او کسانی که تکلای دنیای هنر بن، آیا کجبی آیا کربیت، دائما هول بن خدمت به ملت کی خوانو با گل کی خوانو با کلتورکی خویان بکن امیدوارم که گروپی گریان او گروتینی که ل اولو همان بوا هر بر دوام بیت هر بر دوام میشه به انشالله بونی گروپی ملی نک موسیقی کردی برای پیش او بعد چگر لوا ضروریتی که شلنا موسیقی کردی براسی یعنی تو چون تعبیر لزمان و کلتور و او تابلوانی که هیل روشگاری نتوکتا برجسته ای که با موسیقی بررسی چون موسیقی ملی در برینی او تابلو کردیانه ای که لجیان روزانه خلقه ای بررسی اینجا که وکو ستایلی کش همو ملت ایک ستایلی موسیقی ملی خوی هی وکو لولاتان پیلن کانتری موزیک ضرورتی که زور زور و به احتمامی که زیاد لپیوستی پی بدره